دوای تێپەڕبوونی 15 ساڵ بەسەر پەسندکردنی دەستووری هەمیشەیی عێراق، لە کاتی ئێستا کار بۆ هەموارکردنەوەی ئەو دەستوورە دەکرێت، شارەزایەکی بواری یاسا و دەستووریش پێی وایە بەبێ جێبەجێکردنی ڕێوشوێنەکانی هەموارکردنەوەی دەستوور کە لە مادەی 142 ئاماژەی بۆ کراوە، ئاسان نییە دەستووری هەمیشەیی عێراق بە خواست و ویستی پێکهاتەیەک گۆڕانکاری بەسەردا بێت. ئەو ڕێوشوێنانەی کە دەبێ بگرێتە بەر لە پەرلەمان لجنەی لۆ لابرێت و هەروەها موسادەقە لەسەر ئەو ئەوە بکرێت لە پەرلەمان دواتر دەخرێتە دەنگدانەوە لە دەنگدانیش دەبێت سێ پارێزگا معارز نەبن بۆ ئەو هەموارکردنەوەیە ئەڵبەتە سەبارەت بە هەرێمی کوردستان باس دەکرێتن هەرێمی کوردستان زەماناتی دەستوری هەیە بە پێی مادەی 142 دەستور کە هەموار بکرێتەوە چونکە تا ئێستا ئەو مادەیە پیادە نەکرایە بۆیە من پێم وایە بە پێی مادەی 140 هەموار دەکرێتەوە نەک مادەی 125 بۆیە سێ پارێزگار ئەگەر اعتراض بگرن ڕەتی کەنەوە ئەو هەموارکردنەوە هەموارکردنی دەستور سەرناگرێت. ئەندامێکی یەکێتی پەرلەمانتارانی کوردستانیش ئاماژە بەوە دەکات، پێویستە لە هەر هەنگاوێکی هەموارکردنەوەی دەستوری عێراق، کورد یەکدەنگ و یەکهەڵوێست بێت، هەروەها لە ڕێگای لیژنەیەکی پسپۆڕەوە چاودێری کارەکانی ئەو لێژنەیە بکات کە لە ئەنجومەنی نوێنەرانی عێراق بۆ هەموارکردنەوەی ماددەکانی دەستور پێکهێنراوە. لە ڕاستیدا دەستور زۆر مافی گرنگی هەرێمی کوردستانی لێ جێگیر کراوە لە ڕووی لە هەموو ڕێکەوە ینی بەڕاستی هەرچەند مەسەلەن وەکو میلەتی کورد وەکو گەلی کوردستان هێشتا تموحمان زۆرە بەڵام ئەوەی کە کراوە ینی شتێکی زۆر گرنگ و باشە بەڵام ئێستا ئەوە ئەو کاتی خۆی کە حزبەکانی عراقی و یاخود حکوومەتی عراق ئەو کات لە زۆر بەهێز نەبوون ینی هەتا ڕادەیەک هەموو پشتیوانیان هەرێمی کوردستان بوو لایەنە سیاسەکانی کوردستان بوون کە هەوڵی چەسپاندنی حکومەت و یاسا و دەستور دەدرا. گەلی کوردستان پێویستە لایەنە سیاسەکان، حکومەتی هەرێم و ڕاگەیاندکاران هەموو دەبی لە هەوڵی ئەوەدا بن کە بتوانن ئەو دەستورەی کە دەیانەوێ هەموار بکرێتەوە لە بەغدا و لێژنەی بۆ دانراوە دەبی خۆمان باش ئامادە بکەین. دەستوری هەمیشەیی عێراق لە 144 مادە پێکهاتووە، بەگوێرەی ئەو دەستوورە عێراق دەوڵەتێکی فیدڕالی سەربەخۆیە، سیستەمی حوکم تێیدا دیموکراسی و فیدڕالییە، هەر بەگوێرەی ئەو دەستوورە مافی سەرجەم پێکهاتەکان لە چوارچێوەی دەوڵەت زامن کراوە، هاوکات تەئکید لەسەر ماف و ئازادییەکانی تاک کراوەتەوە، کەچی دوای 15 ساڵ لە پەسندکردنی دەستوور، وەک شارەزایان ئاماژەی بۆ دەکەن، تاکو ئێستا بەشێکی زۆری ماددەکانی وەکو خۆی جێبەجێ نەکراوە، لەگەڵ ئەوەشدا هەست بە جۆرە پاشگەزبوونەوەیەک دەکرێت لە سیستەمی حوکمڕانی و مافی پێکهاتەکان، هەروەها خواستێک هەیە عێراق بگەڕێننەوە بۆ مەرکەزیەت و حوکمی زۆرینە. تەها عەبدوڵا گەلی کوردستان، هەولێر.